کمیسیونی بالای سربخوی هەڵبژاردنەکان هۆشداری دا قەوارە بەشداربووەکانی هەڵبژاردن لەبارەی دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردنەوە لە پێشوادەی دیاریکراوی خۆیدا و بە پێچانەشەوە سزای توندی لەسەرە. گات عزەوبەعی جێگری سەرۆکی کۆمیسیۆن ڕایگەیاند نابێت بەر لەوادەی دیاریکراو بانگەشەی هەڵبژاردن لە کەناڵە حیزبیەکانەوە دەست پێبکات، چونکە ئەوە دەچێتە خانەی پێشێلکردنی پرۆسەکەوە. وتیشی بانگەشە دوای تەواوبوونی پرۆسەی پەسەندکردنی ناوی کاندیدەکان لەلایەن دەستەی لێپرسینەوە و دادپەروەریەوە دیاری دەکرێت. زۆبعی ئاشکراشی کرد لیژنەی تایبەتیان پێکهێناوە بۆ سزادانی سەربێچی کاران لە پێشێلکردنی قانونەکانی کۆمیسیۆن. بەڕێوەبەری فەرمانگەی سەرچاوەکانی یاوی کەرکووک ڕایگەیاند 97 لە سەدی کارەکانی پرۆژەی بەنداوی خاسە تەواو بووە بڕیاریشە لە نەورۆزی ئەمساڵدا تەواوی کارەکانی تەواو بێت. وتیشی وێڕای پرۆژەی بەنداوی خاسە پلان بۆ جوانکردنی ڕووباری خاسە بە درێژایی 40 کیلۆمەتر داڕێژراوە. پرۆژەی بەنداوی خاسە 76 کیلۆمەتر سێجا ئاو گل دەداتەوە و بڕی 90 ملیارد دیناری بۆ تەرخانکراوە. ئەوەی دەیبینن بەنداوی خاسە چای پارێزگای کەرکووکە. لێستادا ئەم بەنداوە لە سەدە 97 کارەکانی بەکۆتە هاتووە. بڕیاریشە لە نەورۆزی ئەمساڵدا تەواوی کارەکانی بەکۆتە بێت. بەنداوی خاسە 76 ملیۆن مەتر سێجار ئاو لە خۆ دەگرێت و لەلایەن وەزارەتی سەرچاوەکانی ئاوی عێراقەوە 90 ملیارد دیناری بۆ تەرخان کراوە. لە دوای تەوابوونیشی وێڕای بەخشینی کەشێکی گونجاو پاک بە شارەکە لە ڕووی گەشت و گوزاری و بەخێوکردنی ماسی و کشتوکاڵیش سوودی لێوەردەگیرێت. بودجەکەی ئەگاتە تەقریبا 90 ملیارد دینار عراقی و لە 40 مانگا ئەبێتەوە وایە ئێستاش گەیشتۆتە ڕێژەی دروستکردنی ئەو سەددە گەیشتۆتە 97 لە سەدا و ئینشاء الله لە نەورۆزی ئەم ساڵەدا ئەو بەنداوە ئیشەکەی لێ تەواوە بێت و ئەکەوێتە کارەوە. دەوروبەرەکەی ئەبێتە شوێنێکی زۆر بۆ سیاحییان گەشت و گوزاری بۆ سەرجەم پارێزگای کەرکووک. جگەل لە پرۆژەی بەنداوی خاسە بەڕێوەبەرەتی سەرچاوەکانی ئاوی کەرکووک پلانی بۆ جوانکردنی ڕووباری خاسەی ناوشارەکە داڕشتووە، کە خۆی لە جوانکردن و بەردەڕێژکردنی زیاتر لە 40 کیلۆمەتری هەردوو ڕۆخی ڕووبارەکە دەبینێتەوە. بەوەش کەرکووک بەرگێکی گەشتیاری و ژینگەیەکی گونجاو بەخۆ دەبینێت. دوای ئەوەی کە دکتۆر نەجمەدین دەستی بەکار بوو لە پارێزگادا بڕەپارەیەکی باشی تەرخان کرد بۆ ئەم مەبەستە، ئێمەش وا تەقریبا دوو ساڵە بە بڕی تەقریبا 30 کیلۆمەترمان بەردەڕێژ کردووە و هەروەها وەزارەتی سەرچاوەکانی ئاوی بەغداش بە سوپاستەوە بڕەپارەیەکی باشی بۆمان تەرخان کردووە، ئەو شوێنانەمان هەمووی چاک کردوێتەوە. ئەوەش ئابێتە هۆی ئەوەی کەوا دەوروبەری ئەو خاسەیە بکرێتە جێی گەشت و گوزاری بۆ ئەوەی شاری کەرکووک یان خەڵکی شاری کەرکووک سود لەو شوێنانە ببینێەوە بیکاتە ئەو شوێنانەی کەوا گەشت و گوزاری تیاکرێ. پرۆژەی بەنداوی خاسە چای لە ساڵی 2004 لە سەردەستی دکتۆر عەبدوڵڵەتیف ڕەشید وەزیری ئەو کاتی سەرچاوەکانی ئاوی عێراقەوە دروست کراوە و بڕیارە لە نەورۆزی ئەمساڵدا کارەکانی تەواو بێت. بە تەوابوونیشی وەک بەڕێوەبەری سەرچاوەکانی ئاوی کەرکووک ڕایگەیاند کەشوهەوای شارەکە دەگۆڕێت و کەرکووکیش بەرگێکی گەشتیاری بەبەردا دەکرێت. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.